بۆ پێشکەوتنە ئەودانکردنەوەی پارێزگاکە ئەمە سەر ڕێوەی دوو جار هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگاکان ئەنجامدراوە و کەرکووک لێی بێبەشکراوە ماوەی هەشت ساڵە پرۆسەی هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگای کەرکووک ئەنجام نەدراوە و پێکهاتەکانی پارێزگاکە داواکارن پرۆسەی هەڵبژاردن لە پارێزگای کەرکووک بەڕێوە بچێت و لە ئێستادا هاوڵاتیان و لایەنە سیاسیەکانی قەزای داخوق داواکارن پارێزگاکەیان هاوشێوەی پارێزگەکانی تری عێراق پرۆسەی هەڵبژاردنی تیادا ئەنجام بدرێت و پێشانیش وایە ئەنجامدانی پرۆسەی هەڵبژاردن فاکتەرێکی گرنگە بۆ پێشکەوتنی و ئاوادانکردنەوەی پارێزگاکەیان لە سەر جەمڕووەکاندا دلیل هلب جادن کلمه هلب جادن آوا اجنه کامل ملانی نیوانی خلق اجوازیت و بوباری کی سیاسی کارش هلب جادنه. یعنی واتا با هلب جادن او گیر گرفتو او نتو پرستیو او آوانه کوا هندی کی علی کوا کرد نیو هندی کی علی ترکما کم آوانه بلام با هلب جادن که اثبات که کی هی کی نیه او کاتا او ملانی ناو خلق اجوازیت و بو صحیح کی سیاسی بو ناو پارلمان که پارلمان ابیت خوانی ایشکان و انجمنی کی ریک پیک تشکیل کری او انجمن د صلات یبی بو دابین کدی همو جوره خدمت گزاری بو خالی شاری بو خلق شاری کرکو در هلب جادن زور زور ضروره بو وضع ام سای کرکوک لبر اوی ململانی چی سیاسی زور لکرکوک دا برپای او کردیش وکو پیگه چی سرچی وکو خوی بخوانی کرکوک ازانی زور بپیویستی ازانی و پیداگری اکین لسر اوی که حرف جالدن لکرکوکا بکری و یوش نکری انجارش وکو پارزگاری تری عراق رولی خوی بینی لحکومتی ناوندی و حکومتی کردستانه طبعا بزا انتخابات دماغ یعنی دموکراتیت ئێما وەکو دانیشتوانی پارێزگای کەرکووک داواکارین پرۆسەی هەڵبژاردن لە پارێزگاکەمان ئەنجام بدرێت هاوشێوەی پارێزگاکانی تری عێراق بۆ ئەوەی بە ئازادانە نوێنەری خۆمان لە ئەنجومەنی پارێزگای کەرکووک دیاری بکەین و دەسەڵاتی ئەنجومەن و ئیدارەی شارەکەش فراوانتر بێت ئەم بەداخەوە وا ئەبینین لە پارێزگای کەرکووک چۆن لە حکومەتێک لە دوای یەکەکانی عێراق لە ماوەی هەشتا ساڵدا زوم و زۆری لێکراوە و دیسانەوە لە عێراقی نوێژدا ئەوە زیاتر لە 9 ساڵە هەڵبژاردن نەکراوە هەڵبژاردنش بکرێ دەسەڵاتێکی زۆر ئەداتە ئەنجومەنی ئەو پارێزگایە بۆیە ئێستاکە 13 پارێزگاکەی تری عێراق هەموو دەسەڵاتێکیان هەیە بەڵام بەداخەوە پارێزگای کەرکووک هیچ دەسەڵاتێکی نییە لەبەرەوەی ئەنجومەنەکەی قانونی بریمەرە لە ڕووی ئاوادانکردنیشەوە ئاگادارن ئەگەر بێت و یاساکان بخوێنیتەوە دیارە لەو بڕیارەت لەو یاسە تازەیە هەموو شتێکیان هەیە هەموو بڕیارێکیان هەیە هەموو سەلاحیەتێکیان هەیە بۆ ئاوادانکردنەوە بەڵام ئێمە لەوەیش هەر کۆتوبەند کراوە بۆیە زۆر پێویستە ئەنجومەنی پارێزگای کەرکووک ئەم جارە نوێنەری خۆی هەڵبژێرێ پرۆسەی هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگاکان لە ساڵی 2005 لە سەر جەم پارێزگاکانی عێراق بەڕێوە چوو دواتر لە ساڵی 2009 هەڵبژاردن لە 14 پارێزگای تری عێراق ئەنجام درا و تەنها پارێزگای کەرکووکی نەگرتووە و لەم ساڵیشدا هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگاکانی عێراق بەڕێوە چوو جگە لە پارێزگای کەرکووک لە ئێستاشدا بە مەبەستی بەڕێوە چوونی پرۆسەی هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگای کەرکووک دانیشتوانی پارێزگاکە ئاواتەخوازن پرۆسەی هەڵبژاردن لە شارەکەیان ئەنجام بدرێت و بۆ ئەوەی نوێنەری خۆیان لە ئەنجومەنی پارێزگای کەرکووک دیاری بکەن و دەسەڵاتی پارێزگاکەیانیش هاوشێوەی پارێزگاکانی دیکەی عێراق زیاد بکا محەمەد سیدەڵماس کەنالی ئاسمانی کەرکووک قەزای داخوق باپی ئەمەریکی گەشت و گوزاری سلێمانی لە ماوەی 8 مانگی ڕابردوو ساڵدا 252152 گەشتیار ڕوویان لە 90 گەشتیارەکانی سنووری